کێشمەکێشی پێگەنانی ئەنجومەنی پارێزگا و دیاریکردنی پارێزگاری سلێمانی کەوتە چواری ئەیلول دوای سێ سەعات لە کۆبوونەوەی سەرۆک فراکسیۆنەکان هەموویان داواکەی فراکسیۆنی یەکێتی نیشتمانی کوردستانیان قبوڵ کرد و کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگای سلێمانیان دواخست یەکێتیش دەڵێت ئێمە داوامان کردووە ئەو کۆبوونەوەی دوابکەوێت بەڵام لەبەرەو بار و زروفەی کە ئێستا بەسەر هەرێمی کورسانە بەتایبەتی لە سنوورەکانی هەرێمی کورسان کە شەڕی یەکێکە لە تیرۆرسە جیهانیەکان ئەکەین ئەلەبەرەو بار و زروفە ئێمە تەلەبێکمان تەقدیم کردو وانش تەقدیری زروفەکەیان کردو هاوڕابوون لەگەڵمان بۆ ئەوەی کۆبوونەوە کە دوابخەین بۆ کاتێکی ئەندامانی ئەنجومەنی پارێزگای سلێمانی لە فراکسیۆنەکانی خزمەت و پارتی دیموکراتی کوردستان و گۆڕان ئەوەیان ڕاگەیان کە لەگەڵ دواخستنی کۆبوونەوەکە نەبوون بەڵام ڕەچاوی داواکەی یەکێتی نیشتمانی کوردستان و بارودۆخی هەرێمی کوردستانیان کردووە و ئەوانیش ڕازی بوون بە دواخستنی کۆبوونەوەکە بەڵام پاش ئەوەی کە داواکارەکان پێشکەش کردو و زۆر ئیلحاحیان کردو داوایان کردو بە ئەزێشت هەر هەموو لیستەکان بە لیستی گۆڕانیشەوە وتمان با ئەم هەفتەیەک تا دە ڕۆژێک مەجاریان پێ بدرێت بە هیوای ئەوەی کە ئەو کێشۆ گرفتانی کە هەیەیان یان ئەو نەخەمڵینی فکرەی دو ساڵ بە دو ساڵ یاریگرایکردنەوەی پرسەکە بخەمڵێت و لە چواری نۆ کە دەڕۆژی ترەکە یەکلایی بێتەوە لەسەر داوای لیستی یەکێتی نیشتمانی کوردستان بۆی کە مەسئولین هەموو لە ژاپان و لەو شەڕە نەخوازراوی داعشن داوای تاجیلکردنی دانیشتنی ئەمجاری ئەنجومەنی پارێزگایان کرد ئێمەش ڕازی بووین بۆ دەڕۆژ تاجیل کرێ ئێمە وەکو بزوتنەوەی گۆڕان بە هیچ شێوەیەک لەگەڵ دواخستنانەبووین لەبەرەوەی ئەو دۆخی کە لە سنووری هەرێمی کوردستان هەیە ئێمە پێمان باش بوو بۆ خزمەتکردنی سەرجەم چین توێژەکان بۆی چیتر ئەو دۆخە چەقوەستۆ کە لە چەندین ساڵەدا سنووری پارێزگای سلێمانی هەیە بۆ لە کەم و کوڕی پرۆژە و ئۆشنانە ئێمە پێمان باش بوو ئەو پرۆسەیە ئەنجام درێ بەڵام بەداخەوە لەسەر داوای برادرانی یەکێتی نیشتیمانی بۆ پێنجەم جارە ئەو پرۆسەیە دواکەوێ فراکسیۆنی خزمەت لە ماوەی ڕابرودا پێشنیازی ئەوەی کرد دوو ساڵ بە دوو ساڵ پۆسی پارێزگارە لەلایەن یەکێتی و گۆڕانەوە بگرنە دەست فراکسیۆنی خزمەت دەڵێت باشترین پێشنیاز بووە ئەو پێشنیارە گۆڕان قبولی کردووە مەجێی تەقدیر و سوپاسیان نەکەین و یەکێتی کە ڕەفزی نەکردووە قبولی نەکردووە ڕەفزیشی نەکردووە بەشی ئەوە دەنگوباسیە کە قبولیان بێ وازانم باشترینی حەلە لەم ساتە وەختەکە هەردووکیان حەسکەم پارێزگاریان ببێت ئێخۆ ناکرێ کردمانە بە دوو کردەوە وەکو ڕازی بوون ئێمەش ڕازی نەبووین بەڵامەوە ئەمرێکی واقعە بوو خۆی سەپانەوە بەسەرمانە ئێمە ئێستحقاقی هەڵبژاردنی خۆمانە ئەوە لەسەر داوای برادرانی لیستی خزمەتیش ئەوان پێشنیاریان کرێت لەبەرەوەی ئێمە دوانزە کورسیمان و برادرانی یەکێتی یانزە کورسیانەیە دو ساڵی یەکەم بۆ ئێمە بێت دو ساڵی دووەم بۆوان باوا بکەین ئێمە تەداولی سوڵتە لە سنووری پارێزگای سلێمانیە ببێت لەبەرەوەی یەکێتی نیشتمانیش حزبێکە بڕوای بە حزبێکی سۆسیال دیموکرات و بڕوای بە دیموکراسی و ئازادی هەیە چی دەبێ بە دو ساڵی یەکەم بۆ بزوتنەوەی گۆڕان لەبەر ئێستحقاقی هەڵبژاردن کورساد نیوز زانیوێتی گرفتی سەرەکی ئەو پێشنیازە دو ساڵی یەکەمە کە هەریەکە لە یەکێتی نیشتمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان دوو ساڵی یەکەمیان دەوێت بەتایبەت گۆڕان کە بە مافی خۆی دەزانێت دواکەوتنەکانی کۆبوونەوەکانی ئەنجومەنی پارێزگای سلێمانی بەردەوامی هەیە بەڵام ئەمجارە لایەنە سیاسییەکان کۆکن لەسەر ئەوەی کە بارودۆخێکی جەنگی نەخوازراوەیە لە هەرێمی کوردستانە و پێویستە ڕەچاوی ئەو بارودۆخە بکەن بەڵام لێرەدا پرسیار ئەوەیە ئایا لە چواری ئەیلولدا لایەنە سیاسییەکان دەگەنە ڕێککەوتنێک تا ئەو گرێچوێرەیە بکەنەوە کە ئیش گرێچوێرەی پێگەنانی ئەنجومەنی پارێزگا و دیاریکردنی پارێزگاری سلێمانیە هێمن قادر کورساد نیوز سلێمانی